ڕێو ڕەسمەکە لە دەڤەری واشنگتۆن و بە بەشداری نوێنەری حیزب و ڕێکخراوە سیاسیە کوردستانی و جەماوەری و پیشەوی دیموکراتیکەکان و ئەندامانی ڕەوەندی کوردستانی هەر چوار پارچەی کوردستان پێکات بوو. حیکمەت مامەڕنی بەرپرسی لەقی حوتی پارتی لە ئەمریکا و کانادا لە هەمبەر ڕێو ڕەسمەکە وتی ئێمە وەکو کوردی دەرێ وڵات بەردەوامی لە خەبات بەردەوامە لە پشتگیری خەبات گەلی کوردستان بەردەوامین بۆ ئەوەی مافەکانی کورد هەمووی بێتە دی مامی هەرسەری لە هەموو نیشانەوە چارەنووسی گەلی کوردستان ئێستا پارتی بووتە قوتابخانەی کوردایەتی قوتابخانەی شۆڕەش قوتابخانەی مەردایەتی قوتابخانەی ئاماژەکانی گەلی کورد نوێنەری حیزب و ڕێکخراوە کوردستانیەکان لەو یادەدا ڕۆڵ و پێگەی پارتیان لە جۆشدانی خەباتی کوردایەتیدا بەرز نەرخاند بە بوونەی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان پیرۆزبایی لە هەموو هەواڵانی پارتی دیموکراتی کوردستان دەکەین بەگشتی و بە تایبەتی لە هەواڵانی لقی حوتی ئەمریکا و کەنەدا هیوادارین هەموو یادەکان هەموو دانیشتەکان هەموو پێکەوە ژیانەکان بێ بۆ ڕزگاری و سەربەخۆی کوردستان بێ بۆ برایەتی و تەبایی بێ ئێمە وەک کۆمیتەی حزبی دیموکراتی کوردستان ئێران ئەوڕۆ بەشدارین لە ساڵیادی 72 ساڵ پارتی دیموکراتی کوردستان پیرۆزبایان پێدەڵێن وە هیوای سەرکەوتنیکی باش و گەشتیان بۆ دەخوازین و وە دیارە پارتی بۆ ئیسپاتکردنی هەستی نەتەوایەتی ئەوەی ڕیفراندوم بوو ڕیفراندوم واقعان زۆر سەرکەوتوو بوو چەکێکی زۆر نەمرە بۆ داهاتووی گەلەکەمان خۆشحاڵین کە دەو یادەدا بەشدارین پڕبەدڵ پیرۆزبایی لە هەموو هاوڕێیانی پارتی دیموکراتی کوردستان دەکەین و هیوادارین خەبات و تێکۆشانی درێژخایەنی ئەو پارتە و هەموو پارتەکانی کوردستان بە ئامانج بگا سنۆک نیت چی تۆی لە ناو دوودڵی و نیفاق چۆن ڕزگارە بی هەر بە ئیتیفاق هەر بە ئیتیفاق هەر بە ئیتیفاق دکتۆر هێژا سندی کە مامۆستای زانکۆیە پێگەی مێژووی پارتی لە باری زانستیەوە شەنووکەو کرد ئەو بەهانە کە ئەم ڕۆوای کردووە پارتی دیموکراتستان بەردەوام بێواتە لە چەند خاڵێک کورت دەکرێن یەک ئامانجی ڕوون واتە دیدە کە پێڵێن ڤژن و ڤژن خەون نییە ئەجینە پێیانە بوو دریم واتە ئەبینرێ ڤژوالایز دەکرێت بەها ڤالیوی ڕوون وازح کە لە کۆمەڵگەی خۆتەوە پەیابێت بۆیە خۆماڵیەتی لەوەیە ئەوەش وات لێ ئەکا سوستین بی دەیمومە بەردەوامی بدات نوێنەرەتی حیزب و ڕێکخراوە سیاسیە کوردستانیەکانی بەشدار بوو لە ڕێوڕەسمی یادی 72 ساڵەی دامەزرانی پارتیدا وێڕای پیرۆزبایی بمبۆنەوە لەسەر ئەو باوەڕە بوون کە پێشنگایەتی ئەم حیزبە بۆ بەڕێوەبردنی ڕفراندۆمی سەربەخۆی کوردستان لە پەڕەیەکی زێڕین و درەوشاوەیە کە هەردەم دەتوانێت ئەندام و لایەنگرەکانی شانازی پێوە بکەن ڕەحیم ڕەشیدی کوردستان تیڤی واشنگتۆن